سڵاوتان لێبێ ئازیزانم لە پڕۆگرامێکی تازە گەڕاینەوە لاتان هیوادارم تەندروست باش بن سڵاو لێبێ ئەلەند سڵاو لە چۆنیت؟ تۆش لیندا تۆ چۆنی زۆر تەندروستی سپاس من باشە زۆر باشم. هەر باش بی سڵاو لە بینەرانی خۆشەویست هیوادارین لە هەر کوێیەکن هەر باش و تەندروست بن ئەمڕۆ لەگەڵ لیندا لەگەڵتانەبین بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی تایبەت و بەرنامەیەکی جیاواز لەسەر یەکێک لە نەخۆشیە باوەکانی ئەندامێکی جەستەمان کە چاوە و نەخۆشیەکەش بریتیە لە ئاوی ڕەشی چاو. ڕاستە ئەلەند ئینجا وەکو هەموومان ئەزانین چاو ئەندامێکی زۆر خۆشەویستە بێگومان هەموو ئەندامەکان خۆشەویستن بەڵام هیچی وەکو چاو نییە بەڵێ. ئەلەند لەبەرئەوەی تۆ بە چاو دنیا ئەبینیت و دنیا بەڵێ. ڕووناکە بۆیە کاتێک هەر کێشەیەک ڕووبەڕووی چاوە بێتەوە یاخود ئەگەر شتێک بۆ چاوت بکەی لێزەر بۆ چاوت بکەی دایمە کەسەکە زۆر ترسێت لە من خۆم بێگومان. لێزەرم بۆ چاوم کرد قەت ئەوەندە نەترساوم هەرچەنە ڕاست. زۆر زۆر بێ ئازاریشە بەڵام ئەوەنە شتێک حەساسە ینی هەستیارە ناتەوێت کەس دەستی لێ بات ینی بێگومان. زۆر ناخۆشە زۆر بۆ ڕاست. ئێستا باسی حاڵەتێک یاخود باسی نەخۆشیەک ئەکەین کە تا ڕادەیەکی باش بێگومان باوە ڕاستە زۆر باوە. پێتان ئەڵێین کە چ هۆکارێک ئەبێتە ئەوەی کە ئەو نەخۆشیە توشتان بێت. لیندا قەت بیرە لەوە کردۆتەوە گەر خوا نەخواستە کێشەیەک لە چاوتا هەبێ و نەتوانی ببینیت ئەو کاتە هەستت چۆن ئەبێ قەت بیرە لەوە کردۆتەوە؟ بیرم لە چی کردۆتەوە؟ لەوەی کە ئەگەر کێشەیەک لە بینینتا دروست بێ یانی وەکو بی حاڵەتێک ڕووبا خوا نەخواستە تەبعەن. تێگەم خۆی من لە مناڵیەوە چاوم کزە یانی چاوم کز بووە وابزانم پۆلی چواری سەتایی بووم چاوم کز بوو ئینجا هەر لەگەڵ یا ژیاوم هەتاوەکو ئەو دواییانەش کە لەیزەری چاوم کرد ئینجا کە لەیزەرەکەم کرد ینی تا ڕادەیەکی باش ئێستا چاوم زۆر بە باشی ئەبینێت زۆر سوودم لێ بینی بەڕاستی. زۆر باشە کەواتە با وەک هەر ڕۆژێکی تر بچینە لای هەواڵەکانمان تایبەت بەم بابەتە. هەواڵ یەکەمان بەتایبەت لەسەر ئاوی ڕەشی چاوە، با بچینە لای ئەم هەواڵە و دواتر لەگەڵ لیندا بۆتان باس دەکەین. توێژینەوەیەکی نوێی بەرفراوان کە لەلایەن زانکۆی هارڤارد لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا ئەنجام دراوە، پەردەی لەسەر ڕاستییەکی مەترسیدار لابرد سەبارەت بە نەخۆشی ئاوی ڕەشی چاو. توێژینەوەکە ئاماژە بەوە دەکات کە تەنها پشتبەستن بە پشکنینی فشاری ناو چاو بەس نییە بۆ دەستنیشانکردنی پێشوەختەی ئەم نەخۆشییە، بەڵکو گۆڕانکارییە وردەکان لە دەمارەکانی بینیندا پێویستیان بە چاودێریی وردتر هەیە. ئەم توێژینەوەیە بۆ ماوەی پانزە ساڵ ئەنجامدرا و زیاتر لە 120 هەزار کەس تێیدا بەشداربوون. دەرەنجامەکان دەریدەخەن ئەو کەسانەی خاوەنی مێژووی خێزانین یان تووشی نەخۆشی شەکرە بوون، ئەگەری تووشبوونیان بە گڵاوکۆما ناسراو بە ئاوی ڕەشی چاو بە ڕێژەی 35% زیاترە بە بەراورد بە کەسانی ئاسایی. زانایان ڕوونی دەکەنەوە کە بەرزبوونەوەی فشاری ناو چاو دەبێتە هۆی تێکشکانی ڕیشاڵە دەمارییەکان، ئەمەش لە سەرەتادا هەستی پێ ناکرێت تا ئەو کاتەی بەشێکی زۆری بینین لەدەست دەچێت. دکتۆر ڕۆبێرت ویکس، پسپۆڕی نەخۆشییەکانی چاو و سەرپەرشتیاری توێژینەوەکە دەڵێت، ئێمە بۆمان دەرکەوتووە ئەو کەسانەی ساڵانە پشکنینی OCT بۆ دەماری بینین دەکەن بە ڕێژەی 45% کەمتر ڕووبەڕووی لەدەستدانی یەکجاری بینین دەبنەوە. گڵاوکۆما تەنها نەخۆشی پیربوون نییە، بەڵکو پەیوەندی بە سیستەمی خوێن و فشاری ناوەکی چاوەوە هەیە. کە پێویستە لە تەمەنی 40 ساڵییەوە چاودێری بکرێت. پزیشکان ئامۆژگاری خەڵکی دەکەن کە پاراستنی ئاستی ئاسایی فشاری خوێن و دوورکەوتنەوە لە جگەرەکێشان هۆکاری سەرەکین بۆ کەمکردنەوەی مەترسییەکانی ئەم نەخۆشییە. توێژینەوەکە دووپاتی دەکاتەوە کە دەستنیشانکردنی زوو کلیلی ڕێگریکردنە لە کوێربوون، چونکە ئەو زیانەی بەر دەماری بینین دەکەوێت جارێکی تر چاک نابێتەوە. کەواتە ئازیزانم بەم شێوەیە ئەزانین کە هەر زیان گەیاندنێک بە دەماری چاو ئەگەری چاکبوونەوەی زۆر کەمە بۆیە پێویستەکە زۆر بە باشی خۆمان بپارێزین لەوەی کە تووشی ئەم نەخۆشیە ببین بێگومان ئەمڕۆ پێتان ئەڵێین کە چۆن خۆمان بپارێزین پزیشکی پسپۆڕیش لێرە لەگەڵمان میوانە بێ پرسیارەکانی بە ورد و درشتی لێکەین و وەڵامتان بۆ وەرەگرینەوە. زۆر باشە لیندا لە هەواڵەکەیا ئاماژەی بە دوو بابەت کرد با کەمێک باسی ئەوە بکەین ئەویش نەخۆشی شەکرە و بێگومان جگەرە کێشانە توێژینەوەکان ئەڵێن نەخۆشی شەکرە بەهۆی ئەوەی کە زیان بە دەماری چاو و. و زیان بە لوولە خوێنەکانی چاو ئەگەیەنێت، یەکێکە لە هۆکارە سەرەکیەکانی تووشبوون بەو حاڵەتە و بەدەر لەوە باسی پشکنینی OCT ئەکەین. پشکنینی OCT پشکنینێکە کە لە ڕێگەی ئامێرێکەوە ئەنجام ئەدرێت بۆ ئەوەی کە پشکنین و لێکۆڵینەوە لە چاوەکان بکات بەتایبەتی بەشی ڕێتینای چاو کە پەیوەندیەکی ڕاستەوخۆی هەیە بە نەخۆشی ئاوی ڕەشی چاوە جا گەر هاوکارانم یارمەتیمان بەن وێنەکەمان بۆ بخەنە سەر شاشەکە ئێستا باسی ئەوەتان بۆ کەین کە پشکنینی OCT چییە و چۆن ئەنجام دەدرێت ئەگەر سەرنج بەن ئەم ئامێرەمان هەیە و لەگەڵیا لێنزێک و لەگەڵیا ئەو پایانە هەیە کە کەسەکە چەناگەی لەسەر دانێ و ناوچەوانی خۆی پێوەی ئەنووسێنێ و لەگەڵ ئەوەشا ئەو لێنزەی کە دانراوە لەسەر ئامێرەکە کەسەکە سەیری ئەو لێنزە ئەکات و ڕووناکییەکی سەوز لە لێنزەکەوە ئەبینێ وەکو خاڵێکی سەوزی تۆخ لەوەوە ئەبینێت لەو کاتەیا بێگومان ئامێرەکە سکانی چاوی کەسەکە ئەکات و لەم شاشەی لە دوامەوەیە لیندا لێرەوە چاوی کەسەکە دەرەکەوێت بە شێوەی وێنەی سێ ڕەهەندی ئەمەش زۆر یارمەتی دەرە بۆ پزیشکەکان. بێگومان ئەوە ئامێرێکی زۆر باشە بە تایبەت لەبەرئەوەی کە هیچ ئازارێکی نییە بێگومان. کەسەکە بێ هیچ ئازارێک بە تەواوەتی پشکنینی بۆ ڕاستە. کرێت و بە تەواوەتی دەرەکەوێت کە چ حاڵەتێکی هەیە بۆیە ئەمە ئامێرێکی سەرنجڕاکێشە بەڕاستی زۆر یارمەتیدەرە. بێگومان جا بۆ کەسانەش کە ئیتر کێشەی ئەوەیان هەبێ مەترسی توشبوون بە ئاوی ڕەشی چاویان لەسەر بێ گرنگە کە هەوڵبەن پشکنین بکەن بۆ ئەوەی کە کار لە کار نەترازێ، ئێمە هەموو کاتێ وتوومانە ئازار کاتی ئەوە نییە کە پێمان بڵێت تۆ بڕۆ پشکنین بکە، ئازار ئەو کاتەیە کە ئەکرێ نەخۆشییەکە بەرەو قۆناغێکی مەترسیدار ڕۆشتبێ، بۆ ئێمە پێش ئەوەی بگەینە ئازار بێگومان گرنگە کە پشکنین ئەنجام بەین. بێگومان خۆی کوشندەترین نەخۆشیەکان ئەوانەن کە بەبێ ئازار ئەگەینە ئاخیر حاڵەت سەیرەکەی هەموو شتێک وێران بووە ئینجا ئەزانین کە حاڵەتەکەمان هەیە و نەخۆشیەکەمان هەیە کاتێک کە تۆ ئازارت هەیە پێشوەختە ئەوە و کاتە چی پشکنی نەکەیت و زوو نەجات تەبێت لە نەخۆشیەکە بەڵام کاتێک ئەگاتە مەرحەلەی کۆتایی ئەمە کەمێک قورسە بێت. ئینجا ئەلەند لە هەواڵێکی ترا باسی بەکارهێنانی چاویلکە ئەکەین بێگومان هەموومان ئەزانین کە بەکارهێنانی چاویلکە ئەتوانێت زۆر یارمەتیدەر بێت بۆ چاوەکانمان بەڵام با پێتان بڵێین چۆن با لەم هەواڵەوە بێکەوە بیسەر بین فەرمونون. توێژینەوەیەکی نوێی هاوبەش کە لەلایەن زانکۆی میلبۆرن لە ئوستوڕاڵیا ئەنجام دراوە، پەیوەندییەکی ڕاستەوخۆی دۆزیوەتەوە لە نێوان نەکردنی چاویلکەی پزیشکی بۆ کەسانی پێویستیان و زیادبوونی مەترسی تووشبوون بە نەخۆشی ئاوی ڕەشی چاو لە تەمەنی گەورەبووندا. ئەم توێژینەوەیە کە لەسەر 45 هەزار بەشداربوو ئەنجام دراوە، ئاماژە بەوە دەکات فشار خستنە سەر چاو بۆ ماوەیەکی درێژ دەبێتە هۆی تێکچوونی هاوسەنگی شلەی ناو چاو. توێژینەوەکە دەریخستووە ئەو کەسانەی کێشەی نزیک بینی توندیان هەیە و چاویلکە بەکارناهێنن یان بەردەوام چاویان ماندوو دەکەن، فشاری ناو چاویان بە شێوەیەکی ناڕێک بەرز دەبێتەوە، ئەمەش دەبێتە هۆی ئەوەی دەمارەکانی بینین لە ژێر فشارێکی بەردەوامدا بن، ئامارەکان دەریدەخەن فەرامۆشکردنی چاویلکە مەترسی تووشبوون بە ئاوی ڕەشی چاو بە ڕێژەی 30% زیاد دەکات لە ماوەی 20 ساڵدا. دکتۆر سارا بێنێت، یەکێک لە توێژەرە باڵاکانی نێو توێژینەوەکە ڕایگەیاند، زۆربەی خەڵک وادەزانن چاویلکە تەنها بۆ باشتر بینینە، بەڵام لە بنەڕەتدا چاویلکە یارمەتی ڕێکخستنی ئەو ماندووبوونە دەدات کە دەخرێتە سەر ماسولکەکانی چاو. ئەو کەسانەی چاویلکە فەرامۆش دەکەن، چاویان ناچار دەکەن هەوڵێکی زیاتر بدات، ئەمەش لە درێژخایەندا کاردەکاتە سەر کونە وردەکانی و ڕاکێشانی شلەی چاو و دەبێتە هۆی بەرزبوونەوەی فشار. ڕێکخراوی تەندروستی جیهانی هۆشداری دەدات کە زیاتر لە یەک ملیار کەس لە جیهاندا پێویستیان بە چاویلکەیە، بەڵام بەکاری نایەنن. توێژینەوە ئوستوڕاڵییەکە دەڵێت، ئەو گەنجانەی کە لە تەمەنی خوێندندا کێشەی بینینیان هەیە و چارەسەری ناکەن، لە تەمەنی 50 ساڵیدا ئەگەری تووشبوونیان بە فشاری چاو 22% زیاترە. پزیشکان جەخت دەکەنەوە لەوەی پشکنینی ساڵانەی چاو تەنها بۆ گۆڕینی نمرەی چاویلکە نییە، بەڵکو بۆ دڵنیابوونەوەیە لەوەی کە چاوەکە لەژێر فشارێکی فسیۆلۆجی مەترسیداردا نییە کە ببێتە هۆی گلاوکۆما. زۆر باشە جا بەکارهێنانی چاویلکە تەنها مەبەستی لەوە نییە کە کەسەکە بە شێوەیەکی باشتر ببینێ و بەرچاوی ڕوونتر بێتەوە یاخود ئەو تەڵخی و ناڕوونییە هەیە بۆی حل بکات بەڵکو یەکێک لە مەبەستە سەرەکیەکانی بەکارهێنانی چاویلکە ئەوەیە کە چاوی کەسەکە ماندوو نەبێت. لیندا ئەمە من زۆر کات دەڵێم وەک بەرزکردنەوەی قورساییەکی زۆر وایە کاتێک کەسێک قورساییەک بەرزەکاتەوە ڕاستە بە دەست بەرزی ئەکاتەوە بەڵام لە هەمان کاتا پەستان ئەخاتە سەر پشتیشی و بێگومان. کاتێک کەسێک کە چاویلکەی پێویستە پێویستە کە چاویلکە لە چاو کات ئەگەر بێت و لە چاوی نەکات بە تەنها بە چاوی خۆی سەیری دنیا و سەیری موبایل و هەر شتێ بکات بۆ ڕاستە. پەستانێکی زۆر بێگومان ئەکەوێتە سەر چاوەکە وای لێکا کە دەمار و ماسولکەکان توشی ماندووبوون بن کە ئەمەش بەڕاستی کێشەیە. بێگومان وایە ئینجا من ڕام وایە ئەلەند لە ئێستایا لەبەرئەوەی ئامێرە ئەلکترۆنیەکان زۆر زۆرە ئێمە دایمە چاومان لەسەر مۆبایل و ئایپادەکانە بەڵێ. ئەگەر بۆ ئیشی ڕۆژانە بێ یاخود بۆ ئەوە بێ کە کات بکوژین چاومان زۆر ئەزیەتی ئەبێ بۆیە وا وام پێ باشە ئەگەر بێت و چاویشت کێشەی نەبێ چاویلکەی پارێزەر هەر بەکار بهێندرێ ئێستا خۆم من لەیزەریشم کردووە بەڵام کاتی خوێندن و کاتی بەکارهێنانی ئامێرە ئەلکترۆنەکان چاویلکە هەر ئەکەم لەبەرەوەی پێویستەکات چاوەکانمان بپارێزین لە هەر کێشەیەک جا جیا لەوە باسی ئەوەشی کرد کاتێکە چاویلکە بەکار ناهێنی تۆ هێزێکی زۆر ئەخەیتە سەر چاوت وا لە چاوت ئەکەی کە تەرکیز بکات ئەگەر دیقەت یا بێ ئەلەند ئەوانەی کە چاویان کزە دایمە ئاوا چاویان بچووکەکەنەوە لەبەرەوەی ئەوەکو هێز لە چاویان دروست دەکەن بۆی شتەکە ببینێ ئەمەش واکە چاو ئەزێتی بە بێگومان. بێگومان ماندووبوونێکی زۆر ئەخاتە چاو و بە گشتی هەواڵەکەمان ئاماژە بەوە ئەکات ئەو کەسانەی کە پێویستیان بە چاویلکەی پزیشکیە و لە چاوی ناکەن بە ڕێژەیەکی زۆر ئەگەری تووشبوونیان بە ئاوی ڕەشی چاو زیا ئەکات کە ئاوی ڕەشی چاویش یەکێکە لەو نەخۆشیانەی کە بەڕاستی گرفتە بۆ بواری تەندروستی و بۆ پسپۆڕەکان و لە گرفتە گەورەکانیشی ئەوەیە کە نیشانەی نییە بەڕاستی ڕاستە. جا بۆیە هەتا ئەتوانن پابەند بن بەو ڕێنمایانەی کە پزیشکەکان پێتان ئەڵێن. ڕاستە. هەواڵێکی ترمان ئامادەیە لیندا لەسەر بابەتی خواردن. یەکێک لەو خواردنانەی کە لە ژیانی هەموومانا هەیە بێگومان سەوزە گەڵا تۆخەکانە. با بزانین ئەم خواردنانە، ئەم سەوزانە چ کاریگەریەکیان هەیە لەسەر چاو؟ فەرموون. توێژینەوەیەکی زانکۆی ئۆکسفۆرد لە بەڕیتانیا دۆزینەوەیەکی سەرسوڕهێنەری دەربارەی پەیوەندی نێوان سیستەمی خۆراک و پاراستنی دەماری بینین ئاشکرا دەکات. توێژینەوەکە دەریخستووە، خواردنی سەوزەواتە گەڵا تۆخەکان بەتایبەتی سپێناغ و کەلەرم دەتوانێت مەترسی تووشبوون بە نەخۆشی ئاوی ڕەشی چاو بە ڕێژەیەکی بەرچاو دابەزێنێت. ئەم توێژینەوەیە ماوەی 25 ساڵی خایاندووە و 65,000 کەس تێیدا بەشدار بوون. دەریخستووە ئەو کەسانەی ڕۆژانە بڕێکی گونجاو لەو سەوزەواتانە دەخۆن، مەترسیی تووشبوونیان بە ئاوی ڕەشی چاو بە ڕێژەی 33% کەمترە بە بەراورد بەو کەسانەی کەم دەیخۆن. نهێنییەکە لە مادەی نیترەیتدایە کە لەم سەوزەواتانەدا هەیە. نیترەیت لە جەستەدا دەگۆڕێت بۆ ئۆکسیدی نیتریک کە یارمەتی فراوانبوونی لوولەکانی خوێن دەدات و ڕۆشتنی خوێن بۆ دەماری بینین باشتر دەکات. دکتۆر جەیمس میڵەر، پسپۆڕی خۆراک و تەندروستی چاو دەڵێت، ئێمە بۆمان دەرکەوتووە کە نەخۆشی ئاوی ڕەشی چاو تەنها پەیوەندی بە فشارەوە نییە، بەڵکو پەیوەندی بە کەمی گەیشتنی خوێن و ئۆکسجینیشەوە هەیە بۆ دەماری بینین. نیترەیتی ناو سەوزەواتەکان وەک پارێزەرێکی سروشتی کاردەکات و ڕێگری دەکات لە مردنی خانە دەمارییەکانی چاو. بەپێی ڕێنمایەکانی ڕێکخراوی تەندروستی جیهانی، پێویستە هەر مرۆڤێک ڕۆژانە 400 گرام میوە و سەوزە بخوات. زانایان ئاماژە بەوە دەکەن، ئەو کەسانەی لە تەمەنی گەنجییەوە ئەو جۆرە خۆراکانە دەخۆن، تەنانەت ئەگەر فشاری چاویشیان بەرز بێتەوە، دەمارە بینینەکانیان بەرگەی زیاتر دەگرن. ئەم دۆزینەوەیە هیوا دەبەخشێت بە ملیۆنان کەس کە دەیانەوێت لە ڕێگەی گۆڕینی شێوازی ژیانیانەوە پارێزگاری لە چاویان بکەن. کەواتە ئازیزانم بەم شێوەیە ئەزانین کە سەوزە گەڵا تۆخەکان ئەتوانێت چەندێک کاریگەری بکاتە سەر چاوەکانمان بەتایبەت ئەو کەسانەی کە خوازیارن چاوەکانیان بپارێزن بە شێوەیەکی سروشتی ئەتوانن ڕێژەی خواردنی سەوزە و میوەکان لە ڕۆژەکەیاندا زیاد بکەن بەڵام بێگومان بە ڕێژەیەکی گونجاو بۆ ئەوەی کە چاوەکانیان بپارێزن لە هەر کێشەیەک بۆیە لەوانەش گلۆکۆما. بێگومان زۆر ڕاستە جا لیندا هەندێک کات ئێمە کە بیر لە جەستەمان ئەکەینەوە ئەبێ ئەوەمان لەبەرچاو بێ کە چۆن خوای گەورە جەستەمانی پێک هێناوە واتە بە واتایەکی تر ئێمە. باسی نەخۆشیەکانی چاو ئەکەین بەڵام لە هەمان کاتا ئەبێ باسی لوولەکانی خوێن و ڕێڕەوی ڕۆشتنی خوێنیش بکەین چونکە وەک لە هەواڵەکەیا باسی ئەکات یەکێک لە کێشە گەورەکانی نەخۆشی ئاوی ڕەشی چاو یان گڵاوکۆما ئەوەیە کە ئۆکسجین و خوێنی پێویست نەگاتە دەمارەخانەکانی بینین کە وەک لێرەیا باسی کردووە سەوزەواتەکان بەهۆی ئەوەی نایترەیتێکی باشیان تیایە ئەتوانێت ئەم هاوکاریمان بکات لەوەی کە خوێن بە باشی بڕوا بۆ داماراکانی بینین و و بێگومان ئەمەش ئەبێتە هۆی ئەوەی کە بمان پارێزێ لە نەخۆشی ئاوی ڕەشی چاو. ڕاستە بێگومان بەو شێوەیە زانین کە شێوازی ژیان چەنێک کاریگەری ئەبێ لەسەر ئەوەی ئێمە توشی نەخۆشیەکی دیاریکراو نەبین و جەستەمان لە هەر مەترسیەک بپارێزین. ئنجا هەواڵێکی ترمان ئامادەیە سەبارەت بە سروشت، بزانین سروشت چ کاریگەریەکی ئەبێ لەسەر تەندروستی گشتیمان و بە تایبەتی تەندروستی چاومان. فەرموو با بچین لای ئەم هەواڵە. توێژینەوەیەکی نوێ کە لەلایەن زانکۆی کیۆتۆ لە ژاپۆن ئەنجام دراوە، پەردەی لەسەر پەیوەندییەکی سەرنجڕاکێش لابرد لە نێوان مانەوە لە ناو سروشت و تەندروستی چاو. توێژینەوەکە دەریخستووە کە سەیرکردنی دیمەنە سروشتییەکان و مانەوە لە ناو دارستان و باخچەکان دەبێتە هۆی دابەزینی دەستبەجێی فشاری ناو چاو کە هۆکاری سەرەکیی نەخۆشیی ئاوی ڕەشی چاوە. ئەم توێژینەوەیە لەسەر 35 هەزار کەس ئەنجام دراوە و دەرەنجامەکان دەریانخستووە ئەو کەسانەی لە ناوچە سەوزەکاندا دەژین یان هەفتانە لانیکەم پێنج سەعات لەناو سروشتدا بەسەر دەبەن، مەترسی تووشبوونیان بە ئاوی ڕەشی چاو بە ڕێژەی 20% کەمترە بە بەراورد بە دانیشتوانی شارە خەرەباڵغەکان کە بەردەوام سەیری شاشە و باڵەخانەکان دەکەن. زانایان ڕوونی دەکەنەوە کە ڕەنگی سەوز و تیشکی سروشتی خۆر یارمەتی ڕێکخستنی سیستەمی دەماری چاو دەدەن، ئەمەش ڕاستەوخۆ کاردەکاتە سەر کەمکردنەوەی فشاری ناوەکی چاو. دکتۆر ئاکیکۆ تاناکا سەرپەرشتیاری تیمی توێژینەوەکەیە و دەڵێت، سەیرکردنی ئاسۆی دوور لەناو سروشتدا دەبێتە هۆی خاوبوونەوەی ماسولکە وردەکانی ناو چاو، ئەمەش ڕێگە دەدات شلەی ناو چاو بە ئاسانی بڕوات و فشار دروست نەکات. بە پێچەوانەشەوە ژیانی شار و سەیرکردنی شاشە بۆ ماوەیەکی درێژ چاو لە دۆخی گرژبوونی بەردەوامدا دەهێڵێتەوە، کە ئەمە هۆکارێکی مەترسیدارە بۆ ئاوی ڕەشی چاو. ڕێکخراوی تەندروستی جیهانی پشتگیری لەم جۆرە توێژینەوانە دەکات و هانی وڵاتان دەدات کە ڕێژەی سەوزایی لە شارەکاندا زیاد بکەن بۆ پاراستنی تەندروستی گشتی. توێژینەوەکە ئاماژە بەوەش دەکات کە تیشکی سروشتی ڕۆژ لە بەیانیاندا یارمەتی بەرهەمهێنانی دۆپامین دەدات لە تۆڕەی چاودا کە وەک قەڵغانێک دژی تێکچوونی دەماری بینین کار دەکات. ئەم هەواڵە زۆر دڵخۆشکەرە، چونکە بەڕاستی سروشتی جوان و کەش و هەوایەکی جوان و تیشکی خۆر لەم وەرزەی ئێستایا زۆر بەردەستە و بە ئاسانی هەموومان ئەتوانین پێی بگەین و بچووکترین ڕێگە کە ئێمە بیبڕین ئەوەتا بناری گۆیژەمان هەیە لیندا، ڕاستە. ئەوەتا ناوچەی سیتەک و شارباژێڕ کە ئەوانە لە ناو شاری سلێمانیەوە بە ڕاستی نزیکن و لە سەرجەم شارەکانی تر لە هەولێر ئەتوانن هاوڵاتیان پەنا ببەنە بەر سەیرانگاکانی دەوروبەری هەولێر و لە دهۆک و زاخۆ و هەڵەبجە و کەرکوک و هەموو شوێنێ جا ئەمە ڕاستە. زۆر خۆشبەختیە هەواڵێکی خۆشە کە ئێمە بە خەڵک بڵێین بڕۆ سەیرانێک یاخود گەشتێکی کورت بکە و لامان کاتا هەم بۆ دەروون هەم بۆ جەستە هەم بۆ چاویش سوودێکی زۆری لێ بینن. بێگومان ڕاستە لەند ئنجا من ئەمڕۆ لە سۆشیال میدیا هەنێ ڤیدیۆم بینی دکتۆرێکی بەڕێز دکتۆر شادیار حەمەلاو پزیشکی پسپۆڕی پێست و جوانکاری. پرۆژەیەکی ڕاگەیاندووە کە هەموو ساڵێک ئەو پرۆژەیە ئەکا بۆ چاندنی درەختی زۆر لە ناو سلێمانیا بۆ ئەوەی کە ڕێژەی سەوزی سلێمانی بەرز بکاتەوە ئەجا بە وتەی خۆی وتی ئەو کارەی من بۆ خۆشەویستیە بۆ سلێمانی لەبەرەوەی سلێمانی زۆر خۆشەوێت ئەیەوێت کە سلێمانی زیاتر سەوز بێت بەڕاستی ئێمەش لێرەوە دەستخۆشی لێکەین چونکە ئیشێکی زۆر جوانە. بێگومان جێگەی دەستخۆشیە و ئەرکی هەموومانە کە هەرچۆنێک هەوڵ بەین کە خزمەت بە شارەکەی خۆمان بکەین. جا لیندا با ئێستا بچینە لای ئامارەکان وەک ئەڵێین کە گرنگە باسی ئامار بکەین تاوەکو بزانین تا چ ڕادەیەک ئەبێ حاڵەتەکە لەبەرچاو بگیرێ. بێگومان ئنجا بۆی باسی ئامارەکان بکەین بزانین ئامارەکان چیمان پێ ئەڵێن سەبارەت بە ئاوی ڕەشی چاو پێمان ئەڵێن زیاتر لە 80 ملیۆن کەس لە جیهان لە جیهاندا بەدەست ئاوی ڕەشی چاوەوە دەناڵێنن کە ئەمەش ڕێژەیەکی بەرزە بەڕاستی 80 ملیۆن کەس ئنجا دووەمین هۆکاری سەرەکیە بۆ لەدەستدانی بینایی ئاوی ڕەشی چاو زیاتر لە 6 ملیۆن کەس بەهۆیەوە بینایان لەدەست دەدەن واتە لەو 80 ملیۆن کەسە 6 ملیۆنیان بەهۆی ئاوی ڕەشی چاوەوە بینایان لەدەست دەیەن بەداخەوە ئەلەند. ڕاستە جا ئێستا سەرنجتان ڕاکێشم بۆ لای سێ خاڵی زۆر گرنگ کە گەر هاوکارانم یارمەتیمان بن کە بەم سێ خاڵە من پێت ئەڵێم بۆچی گرنگە کە پشکنینی چاو بکەیت بیکەی بە ڕۆتینێک لە ژیان ساڵانە لانی کەم جارێک بتانی تۆ پشکنین بکەیت یەکێک لە خاڵەکان ئەوەیە کە 50% ئەو کەسانی تووشی حاڵەتی ئاوی ڕەشی چاو یان نەخۆشی ئاوی ڕەشی چاوە بن پێی نازانن و یەکێک لە خاڵەکانی تر ئەوەیە کە زیاتر لە 40 ملیۆن کەس لە جیهاندا ئەم حاڵەتیان هەیە و بەڵام دەستنیشان نەکراوە. ئەم دوو خاڵە ئەبەستمەوە بە خاڵی سێیەمەوە کە هۆکاری هەردووکیانە ئەویش ئەوەیە کە ئەم نەخۆشییە نیشانەی نییە. بۆیە گرنگە تۆ لەوە تێبگەیت کە ئەکرێت تۆ هیچ نیشانەیەکە نەبێت بەڵام مەترسی حاڵەتەکەت لەسەر بێت و ئێستا میوانی پسپۆڕمان لەگەڵا بەردەوامە بێت کە باسی ئەوەمان بۆ کە چ کاتێک پێویستە ئێمە لەبەرچاوی بگرین کە پێویستمان بۆیە پشکنین بکەین یاخود لە مەترسی حاڵەتەکەین بۆیە وچانێکی کورت وەرەگرین لەگەڵ هاوکارم لیندا و لەگەڵ میوانەکەمانا بەردەوامە بین لەگەڵتان بۆ ئەوەی کە بە ورد و درشتی بابەتەکانتان بۆ باس بکەین لەگەڵمان بن. دووبارە سڵاو ئازیزانم ئینجا بۆ ئەوەی بە وردتر باسی ئاوی ڕەشی چاو بکەین میوانداری زۆر بەڕێز دکتۆر کاوێنە محێدین پسپۆڕی نەخۆشیەکانی چاومان کردووە دکتۆر بەخێر بیت زۆر سپاس هەر بژیت دکتۆر ئەمەوێ یەکسەر لەوەوە دەست پێ بکەم ئاوی ڕەشی چاو چییە؟ بەڵێ ئاوی ڕەشی چاو نەخۆشیەکی دەماری چاوە باشە ئەمە نەخۆشیەک نییە بڵێ زۆر لە ناو خەڵکا باوە کە زەختی چاو بەرزەبێتەوە ئەمە ئاوی ڕەشە بە هیچ جۆرێک لە پێناسەی ئاوی ڕەشە زەختی چاوی تیا نییە کە بەرز بێتەوە ئاوی ڕەشی چاو بریتە لە نەخۆشی دەماری چاو کە ئەبێ بە شێوەیەکی درێژخایەن بێت و ئەبێت بەردەوامیش بێ لە دروستبوونی لە دەستدانی شانەکانی دەماری چاو. ئەمە ئاوی ڕەشە. ئاوی ڕەش چییە؟ ئاوی ڕەش ئاوێکە لە چاوا دروست ئەبێت کە بەردەوام ئەبێ لە circulation ێکا بێ، لە سوڕانێکا بێ. ئەو ئاوە یان لە ڕادەی خۆی زیاتر دروست ئەبێ یان ئەوەیە ئەو ڕێڕەوانەی کە پێویستە بیباتە دەرەوە بە پێی پێویست نایبەنە دەرەوە پەستانی چاوەکە بەرزەبێتەوە. زۆر باشە دکتۆر هۆکار چییە کە زۆر کات هەتاوەکو ماوەیەکی زۆر بەسەر نەخۆشیەکەیا تێپەڕێ چارەخوازەکە نازانێت کە توشی حاڵەتەکە بووە؟ گەورەترین کێشەی ئاوی ڕەش ئەوەیە ئەوەیە کە نیشانەی نییە بەڵێ. بڵێین باوترین جۆری ئاوی ڕەش ئەو جۆرەیە کە نیشانەی نییە لەبەرئەوە لە زۆربەی کەسا کەسەکە هەست بەوە ناکا کە ئاوی ڕەشی هەبێ بە تایبەتی لە تەمەنی سەروو 40 ساڵیەوە کە زیاتر بۆیان هەیە تووشی ئاوی ڕەش بن تەنها لە فەحسی ڕۆتینی لای پزیشکا لەوانەیە زۆر جار دەرکەوێ هەنێ ئاوی ڕەش هەیە جیایە هەنێ ئاوی ڕەش یەکسەر کە دەست پێیەکا نیشانەی هەیە ئەوە جۆری acute ی پێ ئەڵێن یان لە مناڵە جۆرێکی تر هەیە لە مناڵە ئەوانە هەنێک نیشانەیان هەیە بەس کێشەی ئاوی ڕەش گەورەترین کێشەی ئاوی ڕەش ئەوەیە نیشانەی نییە لەبەرەوە زۆر نەخۆشیەت لا ئێمە. ئەڵێ چاوم ئێشێ چاوم وایە ئەترسم زەختی چاوم بەرز بێ ئەمانە هیچی ڕاست نییە ئاوی ڕەش هیچ نیشانەیەکی نییە لە باوترین جۆریا کە گۆشەکراوەی پێڵێن کە باوترین جۆری ئاوی ڕەشە هیچ نیشانەیەکی نییە ئەمە کێشە گەورەکەیە لەبەرەوە تەنها بە فەحسی لای دکتۆر دەرەکەوێ لەبەرەوە ئەبێ زۆربەی کەس سەردانی پزیشک کە بە تایبەتی دوای تەمەنی چل ساڵیەوە بۆ ئەوەی بزانێت دەماری چاوی تەندروستە یانە. دکتۆر پێویستەکە چەند ساڵ جارێک یان ساڵی چەند جار بێن پشکنینی چاویان بکەن بۆ ئەوەی کە ئاگاداری حاڵەتەکە بن؟ لە کەسێک بۆ کەسێک جیاوازە ئەو شتە ئەگەر کەسێک هیچ کێشەیەکی نەبێت ئەوە ساڵی جارێک سەردانێ بک لە تەمەنی گەورەیە لە مناڵی کاریگەری هەیە دکتۆر زۆر ئێستا زۆربەی دیراسات لەسەر ئەوەیە کە یەکێک لە هۆکارە سەرەکیەکانی توشبوون بە ئاوی ڕەش بۆ ماوەیە لەبەرەوە ئەگەر کەسێکی نزیکت ئاوی ڕەشی هەبوو کە ئەوانی تریش پێویستە زووتر فەحس بکەن بۆی بزانن بۆ ماوە یەکێکە لە هۆکارە سەرەکیەکان بە تازەیی زۆر باسەکرێ کە یەکێکە لە هۆکارە سەرەکیەکانی توشبوون بە ئاوی ڕەش. زۆر باشە دکتۆر بەگشتی وەک ئەزانی کە شێوازی ژیانی هاوڵاتیان زۆر زۆر گرنگە بۆ ئەوی کە خۆی لە حاڵەتێ پارێزێ جا باسی ئەومان بۆ بکە کە باوترین ئەو غەڵەتانە چین ئەو هەڵانە چین کە هاوڵاتیان لە ڕۆژانەیان ئەیکەن کە مەترسی توشبوونیان بە ئاوی ڕەشی چاو زیا بکا؟ بەڕاستی زۆر کێشەیەکی پەیوەندی نییە بە شێوازی ژیانەوە ئاوی ڕەش بە شێوەیەکی گشتی ژیانێکی تەندروست کەمتر تووشی کێشەی چاویش ئەبی یانی تر لە ڕیاضەکردنەوە لە خواردنی تەندروستەوە لە کەمبوونی سترێسەوە سترێسی زۆر خراپە بۆ توشبوون بە ئاوی ڕەش زیاتر ئەمانن ئەو هۆکارانەی کە ئەتوانی دەسەڵاتێ هەبێ بەسەریا گۆڕانکاریەکی تیا بکەی تەندروستیەکی باش لەوانەیە کەمتر تووشی ئاوی ڕەش ببیت بەتایبەت لە کەسێکا کە خۆی نەخۆشی تری لەگەڵا بێ وەکوانەی شەکرەیان هەیە یانەوانەی کە پەستانی خوێنیان بەرزە یان نەخۆشی دڵیان هەیە یان جۆرە دەرمان بەکارێنن تا ئەوانە ئەو هۆکارانە کەمتر بن کەمتر بۆی هەیە تووشی ئاوی ڕەشیش بێ بەڵام لە لایەکی تریشەوە لەوانەیە هیچ هکێک لەو هۆکارانەت نەبێت و و کەسەکەش تووشی ئاوی ڕەش هەر ببێ. دەست خۆش دکتۆر. دکتۆر باسێکی چارەسەرەکانیمان بۆ بکەیت چونکە ئەڵێن بەنمونە کاتێ دەمارەکە بەو شێوەیە ئەزیەتی ئەبێ بە هیچ شێوەیەک چاک نابێتەوە ئایا لە چ مەرحەلەیەکا ئیتر دەمارەکە چاک نابێتەوە لە چ مەرحەلەیەکا ئەکرێت چاک بێتەوە؟ گرنگترین خاڵ لە ئاوی ڕەشا ئەوەیە زوو دەستنیشان بکرێ بۆچی چونکە شانەکانی دەمار کە مردن گەڕانەوەیان نییە وەکو مردن وایە مردنی ئینسانێک چۆن ئەمرێ ئەو شانانەی دەماریش کە مرد گەڕانەوەیان نییە لەبەر ئەوە پێش ئەوەی بگاتە ئەوەی کە شانەکانی دەماری چاو لە دەست بچن یان تووشی داخوران بن بە شێوە زانستیەکەی بڵین لەو کاتەیە ئاوی ڕەشەکە بتانی پێی بزانرێت و چارەسەر بکرێ زۆر ئاسانترە چونکە کە دەماری چاوەکە ئەتوانی پەستانی چاو ڕاگری بە دەرمان بە شێوازی تر بە لەیزەر بە نەشتەرگەری بەڵام گرنگترین خاڵ ئەوەیە کە نەگاتە ئەوەی کە پێیوترێت پانتایی بینین پانتایی بینین لە دەست بی کێشەی ئاوی ڕەش وەکو ئاوی سپی نییە نەخۆشیەکی معقدە کێشەکە لەوەیە کە زۆر کەس هەیەتی و نازانێ کە ئاوی ڕەشی هەیە لەو لاشەوە زۆر کەس پێی وتراوە کە ئاوی ڕەشی هەیە و لە ڕاستیا ئاوی ڕەشیشی نییە ئەوەشمان هەیە کە زۆر کەس هەیە دەرمان بەکارێنێت و هیچ پێویستیشی پێی نییە. ئەوە چ کاریگەریەک دانێ لەسەر نەخۆشەکە؟ بێگومان تۆ کەسێک پێی بڵێی ئاوی ڕەشت هەیە و ژیانی ناڕەحەت دەبێ کە تووشی نەخۆشیەک بووە و ئەبێ چەند جۆر قەترەیەک و لە کاتی خۆیان بەکاری بێنێت و. سترێسێکی زۆری بۆ دروستەکات جگە لە کاریگەری لاوەکیەکانی ئەو دەرمانانەی کە بەکاریشی هێنێ ئەویش کاریگەری لاوەکیە چونکە دەرمانی ئاوی ڕەش ئەوە نییە بۆ ماوەیەکی کاتی بێ دەرمانی ئاوی ڕەش کە کەسێک وترا ئاوی ڕەشی هەیە تا هەموو ژیانی هەیە لەوانەیە پێویست کە دەرمان بەکار بێنێ یان نەشتەرگەری بکا یان جۆرێک لە لەیزەر بەکار بێنێ بۆ ڕاگرتنی ئەو ئاوە ڕەشە. لەبەرئەوە بێگومان شتێکی ناخۆشە بە کەسێک بڵێ ئاوی ڕەشت هەیە و ئەوەشی نەبێ و بەڕاستی ڕێژەیەکی زۆریشە ئەوانەی کە ئاوی ڕەشیان نییە و دەرمانی ئاوی ڕەش بەکارێنن. لەبەرئەوەی تەنها ڕۆژێک فەحسی کردووە یان کاتێک دووجار پەستانی چاوەکەی بەرز بووە چونکە ئاوی ڕەش نەخۆشیەکە ئەبێ دەماری چاوەکە لە دەماری چاوەکەیا دەرکەوێ لە پانتایی بینینا دەرکەوێ و ئەبێ بەردەوام بێ و ڕێژەیەکی دیاریکراوی پەستانی چاویش نییە بۆ بۆ ئەوەی بڵین ڕقەمێک هەیە بڵین لەسەرو ئەم ڕقەمەوە تر ئەمە ئاوی ڕەشە و لەژێریەوە ئاوی ڕەش نییە لە کەسێک بۆ کەسێک جیاوازە تەنانەت لە چاوێک بۆ چاوێک جیاوازە یان کەسی وایە چاوێک بۆ چاوێک جیاوازە لەبەرەوە دەستنیشانکردنی ئاوی ڕەش لەوانەیە چەند جارێک سەردانی پزیشکی بوێ بۆ ماوەیەک ئینجا ئەتوانی پێی بڵێ ئاوی ڕەشت هەیە یانە جگە لەوانەی کە لە stage ێکی یان لە مەرحەلەیەکی پێشکەوتووی نەخۆشیەکەیان ئەوانە ئەتوانی یەکسەر تەشخیسی بکەیت بەڵام زۆربەی ئەوانەی کە لە سەرەتایان چەند جار هاتوچۆیەوێ مراقبەیەکی بەردەوامیەوێ سەردانی پزیشکیەوێت تا پێی بوترێک ئاوی ڕەشت هەیە یانە. زۆر باشە دکتۆر یەکێک لە هەواڵەکانمان باسی توێژینەوەیەکی زانکۆی مێڵبۆرن ئەکات لە ئوستراڵیا توێژینەوەکە ئەڵێ ئەو کەسانی کە پێویستیان بە چاویلکەی پزیشکی هەیە بەڵام بەکاری نایەنن مەترسی توشبوونیان بە ئاوی ڕەشی چاو زیاترە ئەمە چۆنە و چ کاریگەریەکی هەیە لەسەری؟ ئاوی ڕەش چەند فاکتەرێکی هەیە کە دروسە بێ گرنگترینیان وەکو باسمان کرد پەستانی چاوە دوای ئەو تەمەنە ئینجا چەند هۆکارێکی تر هەن کە بۆ ماوەیش یەکێکە لە هۆکارە گرنگەکان جگە لەوانە چەند هۆکارێکی تر هەن کە یەکێک لەوانە ئەوانن کە دووربینیان هەیە مایۆپیای پێڵێن ئەوانە معڕزن زیاتر لە خەڵکی تر بۆ ئەوەی تووشی ئاوی ڕەش بن بەکارهێنانی چاویلکە ئایا ئەو پەیوەندی هەیە یا پەیوەندی نییە زۆر یەکلایی نەبووەتەوە تا ئێستا کە بڵێین پەیوەندیەکی ڕاستەوخۆی هەیە ئەگەر چاویلکەکەی بەکارنەیەنێ توژە بێ بەڵام کزبوونی بەردەوامی چاوەکە بۆی هەیە ڕێژەی توشبوون بە ئاوی ڕەش زیاتر کە. کەواتە لێرەیا مەبەست لەوەیە کە ئەگەر بێت و چاویلکە بەکارنێنێت و زیاتر چاوی دابەزێ ئەو کاتە مەترسیەکە زیاتر ئەبێت بەڵێ لەسەری. بەڵێ. دەست خۆش دکتۆر باسی ئەوەت کرد کە زۆر جار هەیە کەسەکە ئاوی ڕەشی نییە لە ڕاستیە بەڵام بەغەڵت بۆی دیاری کراوە و دەرمان بەکارەهێنێت ئەو کەسانی کە کەسی یەکەمیان ئاوی ڕەشی چاویان هەیە ئەیانەوە پشکنین بکەن چۆن ئەو شتە دەرەکەوێت ئەگەر بێت و خۆیان هێشتا لە مەرحەلەی سەرەتایە بن؟ تەنها بێ سەردانی پزیشکی پسپۆر کەن باشە بۆ ئەوەی دیاری بکا ئایا ئەو کەسە ئاوی ڕەشی هەیە یا نا تەنها ڕێگایەک بۆ دیاریکردنی ئاوی ڕەش سەردانی پزیشکە. دیاریکردنی ئاسانە؟ دیاریکردنی پێم وتی چەند هۆ چەند شتێک هەیە ئەبێ هەموویان بەسترابنەوە بە یەکەوە ئنجا ئەتوانی بڵێی کەسەکە ئاوی ڕەشی هەیە تەنها یەک شت نییە زۆر کەس هەیە زەختی چاوی 22 23 24 لەوانەیە نۆرمەڵیش بێ بۆ ئەو کەسە بۆ ئەو چاوە نۆرمەڵ بێ یان پێویست ناکە پێی بڵێ ئەمە ئاوی ڕەشە یان پێویستی بە چەند جار سەردانکردن هەیە بۆی بزانین ئایا دەماری چاوەکە زیانی پێگەیشتووە ئایا ئەگەر زیانی پێگەیشتووە وەستاوە یان بەردەوام لە کاریگەری لەژێر کاریگەری ئەوایە کە زیاتر دەماری چاوەکە زیانی پێ بکا لەبەرئەوە پێویست دەکات چەند جارێک سەردان بکاتەوە تاوەکو بتوانرێ بوترێ کە ئاوی ڕەشی هەیە و کێشەکەش لەوەیە کە گۆڕانکاری خێرا ڕوو نایە لە ئاوی ڕەشە یەکێک لە کێشەکانی تر ئەوەیە کەسی وا هەیە مەسەن بە ماوەی دە ساڵ گۆڕانکارییەکی کەم لە. چاوەکەیا ڕوەیە و پەستانی چاویشی بەرزە. کەسی وا هەیە بە ڕێژەیەکی کەمتر پەستانی چاوی هەیە و زیاتر گۆڕانکاری. ئەمانە هەر هەمووی بە سەردانی پزیشکی پسپۆڕ ئنجا دەرەکەوێ. هیچ ڕێگەیەکی ترێ نییە بۆ دەستنیشانکردنی ئاوی ڕەش تەنها سەردانی پزیشک نەبێ. نە خۆت هیچ نیشانەیەکی هەیە، نیشانەی تایبەت هەیە لە مناڵا. کێشەکەی ئاوی ڕەش ئەوەیە یەکێکە لەو نەخۆشیانەی چاو کە بەشی پێشەوە و بەشی پشتەوەی چاوی ژەگرێتەوە تەنها ئەوە نییە کاریگەری ئێستا زۆر نەخۆشی هەیە ئاوی سپی گلێنەی چاو ئەمانە تەنها بەشی پێشەوەی چاوەکەیە لە نەخۆشیەکە کێشەی دەماری چاو هەیە بەس دەماری چاوە کێشەی شەبەکیە هەیە تۆڕەی چاو هەیە ئەوە ئاوی ڕەش کێشەکەی ئەوەیە لە گلێنەکەوە لەوانەیە تەئسیری تێبکا ئاوەکە تاوەکو ڕەنگێنەی چاو تاوەکو شلەی ناوچاو تاوەکو دەماری چاو لە بەشی پێشەوە و لە بەشی دواوەی چاوەکە کاریگەری هەیە لەبەر ئەوە نەخۆشیەکە و دەستنیشانکردنی تەنها لەلایەن پزیشکی پسپۆڕی تایبەت بە ئاوی ڕەشەوە، لەوانەیە بڵێم قسەکە ڕاستتر بێ، پزیشکی پسپۆڕی تایبەتی ئاوی ڕەش دەستنیشان بکرێ. یانی زۆر جار لەوانەیە پزیشکی گشتی چاویش نەتوانێ حاڵەتەکە تەشخیس کا. بۆیە زۆر جار عیلاج نووسراوە بۆ کەسێک کە پێویستی پێی نییە یان پێی وتراوە کە ئاوی ڕەشە نییە و ئاوی ڕەشی هەبووە لەبەرەوە نەخۆشیەکی تۆزێک ئاڵۆزە و کێشەکە لەوایە دووەم هۆکاری لە دەستدانی بینینی چاوە لە هەموو دنیا ینی لەبەرەوە کێشەیەکی گەورەیە ئەوەشی کە ڕووی یا گەڕانەوەی نییە زۆر باش. وەکو ئاوی سپی نییە ئاوی سپی تەشخیصکردنی زۆر ئاسانە بەڵێ. بەس بە سەیرکردنێک یەکسەر ئەتوانی بڵێ ئاوی سپیە و زۆر کەسیش یعنی زۆربەی پزیشکەکان هەمان ڕایان هەبێ لەسەر ئەو بۆچوونە بەڵام لە ئاوی ڕەشا جیاوازە لە ئاوی ڕەشا لەوانەیە پزیشکەکانیش جاری وا هەیە بۆچوونیان جیاواز بێ لەسەرەوەی ئەو کەسە ئاوی ڕەشی هەیە ئاوە ڕەشەکەی لە چ باشە مەرحەلەیەکایە لەبەرەوە تۆزێک کێشەکە ئاڵۆزترە لە نەخۆشیەکانی تر. باشە دکتۆر باسی ئەوەت کرد کە وتی ئەو جۆرەیان کە لە مناڵانا دەرەکەوێ ئەوە چ نیشانێکی هەیە بۆ نمونە دایک و باوک چۆن بزانێت کە مناڵەکەی حاڵەتی ئەوە پرسیارێکی زۆر جوانە لەبەر ئەوەی ئێمە ئەگەر کەسێک لە تەمەنی حەفتا ساڵیا تووشی ئاوی ڕەش بێت ئێمە دەماری چاوەکەی ئەگەیەنینە تا ئەو کاتەی تەمەنی هەبێت لەبەرەوە زۆر تووشی ناڕەحەتی نابین بەڵام ئەگەر لە مناڵێکی تازە لە دایک بووە توش بوو ئەبێ ئێمە محافەزە لەو دەماری چاوە بکەین تا ئەو کەسە تەمەنی لەوانەیە شەست حەفتا هەشتا ساڵ بژیت تا کۆتایی تەمەن تا کۆتایی تەمەن لەبەرەوە کارێکی ئاسان نییە نیشانەکانی لە مناڵانە یەکەم نیشانەی ئەوەیە کە نەخۆشەکە چاوی ئاوەکە مناڵەکە ئەوەیە کە زۆر جار سەیرەکەی ئەڵێن ئەمە مناڵێکە چاوێکی ئاوەکە زۆر بێ ئەڵێن ئەمە هیچ نییە یان بۆری فرمێسکی گیراوە لەوانەیە ئاوی ڕەش بێ زۆر جار مناڵەکە لەبەر ڕووناکیە چاوی بۆ ناکرێتەوە فۆتۆفۆبیای پێ ئەڵێن لەبەر ڕووناکیا چاوی بۆ هەڵنابڕێ ئەگەر بگاتە مەرحەلەیەکی پێشکەوتووتر چاوی مناڵەکە گەورەیە بوفسالمەسی پێ ئەڵێن یعنی چاوی مناڵەکە هەستەکە لە کوردەواریا ئەڵێن ماشەڵا کە جوانە بەڵام لەوانەیە هۆکارێکی ئەوە بێ کە ئاوی ڕەشی هەیە ئەبێ گلێنەی چاو زۆر گەورە نەبێ لە مناڵە یان جیاوازیەکی زۆری هەردوو چاوەکە نەبێ لەبەرەوە نیشانەکانی ئاوکردنە چاو نەکردنەوەیە لەبەر ڕووناکیە یان چاوەکە لە حەجمی خۆی گەورەتر دەرکەوێ لە نیشانەی پێشکەوتوتریشە کە زۆر بوو بێ ئاوەکە لەوانەیە سپیبوونێک لەسەر گلێنەی چاوەکە دەرکەوێت کە دایکەکە سەیریەکە سەیرەکە چاوێکی مەیلە و ڕەساسیە مەیلە و سپی بووە ئەو کاتێک کە گلێنەکەی زیانی پێگەیشت بێ. هەستی پێکا کە ئاوی ڕەشی هەیە. کەواتە ئەم چوار نیشانەیە هێڵی سوورن کە هەستی پێکرا پێویستە ڕاستەوخۆ مناڵەکە بێنن بۆ پێویستە ڕاستەوخۆ کێشەکە لەوایە لە هەموو تەمەنێکیشا هەیە لەوانەیە مناڵێکی تازە لەدایک بوو ئەو نیشانانەی هەبێ جۆرێکی تر هەیە کە لە دوای تەمەنی سێ ساڵیەوە لەوانەیە دەرکەوێ جۆرێکی تر هەیە لەوانەیە لە تەمەنی نزیکی پ و شانزە ساڵیا دەرکەوێت لەبەرەوە لە هەموو تەمەنێکا هەیە خۆشبەختانە لە مناڵا کەمە خۆشبەختانە لە مناڵا نسبەتێکی کەمە بەڵام یەکێکە لە نەخۆشیە خراپەکان کە تووشی مناڵە بێ و ئەو مناڵە پێویست دەکات تا هەموو تەمەنی سەردانی پزیشک بکا و چەند جار فەحس بکرێت و بە تایبەتی فەحسکردنی مناڵ ئاسان نییە. ڕاستە. زۆر جار لەوانەیە پێویستمان بە بەنج هەبێ بۆی بتوانین پەستانێکی چاو بۆ مناڵێ بگرین یان بتوانین دەماری چاوی مناڵێک سەیر بکەین چەند لە مەرحەلەی پێشکەوتووە لەوانەیە نەتوانین دەمارەکەش ببینین ئەگەر گەیشتبێتە ئەوەی گلێنەکە زیانی پێگەیشتبێ و سپی بوو بێت ئەوە لەوانەیە نەتوانین دەمارەکەش چارەسەر بکەین یان بزانین لە چ چەندێک زیانی پێگەیشتووە و لە مناڵیشە چارەسەری نەشتەرگەریە لە مناڵە نەشتەرگەریە تەنها تەنها دەرمان بۆ کاتێک بەکارێنرێ کە ئامادە بکرێ بۆ نەشتەرگەری یان پێش ئەوەی نەشتەرگەری بۆ بۆ بکرێ ئەبێ هەنێک دەرمان بەکاربێنین بۆی پەستانی چاوەکە تۆزێ داگرین یان ئەگەر هەوکردنێک هەبێ ئەوانە چاککەین بۆی ڕێڕەوەکە گونجاو بێ بۆ نەشتەرگەریەکەی باشە. لەبەرئەوە تەنها نەشتەرگەریە لە مناڵا. دەست خۆش دکتۆر لە قسەکانی خۆتەوە وتت کە ئەگەر مناڵێک ئەو حاڵەتەی هەبێ پێویست دەکات تا تەمەنی هەیە سەردانی دکتۆر بکات ئایا چارەسەرێکی بنبڕی نییە خۆت باسی نەشتەرگەریت کرد کاتێک کەسەکە نەشتەرگەری بۆ کرێت ئیتر تەواو ئەتوانێ بڵێ لە حاڵەتەکە ڕزگارم بووە؟ بە پێی قۆناغەکەیەتی ئەگەر لە قۆناغێکا بێ کە دەمارەکە زیانی پێ نەگەیشتبێ یان گلێنەی چاوەکە نەبووبێتە تانە، بەڵێ زۆر نەخۆشمانەیە ئێستا من تەمەنێکم لە چاوە بەڕێ کردووە نەخۆشمانەیە ئێستا تەمەنی گەورەیە کە بە مناڵی تازە لەدایک بووە نەشتەرگەریم بۆ کردووە لە ئێستایا زۆر باشە کە ئەڵێین باشە لە چاو ئەو نەخۆشیەی کە هەیەتی زۆر باشە بۆی هەیە لە قۆناغێکی پێشکەوتووە بێت ئەوەی کە دەسەڵاتی ئێمەیە ئەوەیە ڕایگرین لەو قۆناغەیە کە هەیە و نێڵین بەرەو خراپتر بڕوات ئەگەر زوو فریایکەی بەڵێ بەڵێ توانی کەسێکی بتوانێ هەموو ژیانی بەرێتە سەر بێ ئەوەی ڕاستە لەوانەیە هەر تۆزێک کێشەی بینینی کەمێک هەبێ بەڵام ئەگەر بەردەوام سەردان بکرێت و بە شێوەیەکی گونجاو چارەسەر بکرێت بۆی هەیە ژیانێکی تەندروست بەڕێکات. زۆر باشە دکتۆر بەرەو کۆتایە ڕۆین وەک کۆتا پرسیار ئەمەوێ ئەوە بڵێم بۆ پێی کە ئاوی ڕەشی چاو نەخۆشیەکی دەماریە جا فاکتەر زۆرە کە زیان بە دەمارە خانەکان ئەگەیەنێ بە گشتی و لەوانە جگەرە کێشان ئایا جگەرە کێشان مەترسی توشبوون بە حاڵەتەکە زیاکا؟ بە شێوەیەکی گشتی تەندروستیەکی باش دەمارێکی باش دەبێ باش. لەبەرئەوە هەر شتێک زیان بە تەندروستی و بگەیەنێ بەڵێ تا ئێستا میکانیزمی دروستبوونی ئاوی ڕەش بە تەواوەتی نەزانراوە. سەرەڕای پێشکەوتنێکی بەردەوامی زانست تا ئێستە بۆ کەسێک تووشە بێ بۆ کەسێک زۆر جگەرە کێشێ و تووش نابێ بۆ کەسێک تەسیریە بەڵام بە گشتی بەڵێ جگەرەکێشان یەکێکە لەو فاکتەرانەی کە ئەبێتە هۆی تەسکبوونەوەی بۆری خوێنەکان کە یەکێکە لە میکانیزمەکانی ئەوەی کە ئاوی ڕەشی لەسەر دروست ئەبێت بێگومان جگەرە کێشان و تەندروستیەکی خراپ ئەبێتە هۆی ئەوەی کە زیاتر تووشی ئاوی ڕەش بێ کەسەکە. دەست خۆش دکتۆر زۆر بەخێر بێیت. زۆر سپاس. دکتۆر کاوێنە کاوێنە محێدین پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی چاو زۆر بەخێر بێیت گەورەو زۆر کردین سپاس زۆر زۆر سپاس سپاس زۆر سپاس بینەرانی بەڕێز. ئەزیز بەم شێوەیە هاتینە کۆتایی پرۆگرامی ئەمڕۆمان هیوادارم سوودتان وەرگرتبێت ئاگاتان لە تەندروستی خۆتان بێ ئاگاتان لە تەندروستی چاوتان بێ خواتان لەگەڵ. دووبارە سپاس بۆ دکتۆر کە لەگەڵمانا بوو سپاس بۆ ئێوەش کە میوانمان بوون ئەمشەو یاخود ئێمە میوانی ئێوە بووین تا بەرنامەیەکی تر خواتان لەگەڵ.